دورم لڤان چۆلا دنیا ل من بویە زیندان ژ تە دورم لڤان چۆلا دنیا ل من بویە زیندان. هەوڵ دە بۆ جارێکی کە باشە عاجز نەبی لێمان. نا نا سەیە. زۆر زۆر سوپاس. بەخێر بێی. سوپاس بۆ سەرکەتێ بی بەشداریت. ان شاء اللە. بەخێر بێیتەوە. زۆر سوپاس مەمنون. چۆن بووی؟ وەڵایی باش نەبوو دیار بوو لیژنەکەیان دەنگەکەیان پەسند نەکرد گۆتیان. هەوڵەدەیتەوە بۆ ساڵێکی کە؟ بەخوای هەروەلا دەبی هەوڵدەین دەبی ماندی بین خۆ نابی بەیانی بە جارەکی واز بینین. لە باخانە هوناڵین دێ دەڵێن شای نێو گوڵان ڕۆیی. شتێک خۆشت دەنگی دەهەی بەس گەلێک تونت ئێت.